تیمەکانی ئاسایش، پۆلیس و تیمەکانی بەرگری شارستانی و تیمەکانی تەندروستی بە ژمارەیەکی زیاتر و بە مفارزی زیاتر ئێستا حزوریان هەیە لە ناو بازاڕ و شوێنە گشتیەکانە بۆ ئەوەی لە نزیکەوە چاودێری بازاڕ کەین و بە وردی بەدواداچوون کەین، هەم لە ڕووی ئەمنیەوە هەم لە ڕووی تەندروستی و لانی کوالیتی و نرخی هەموو ئەو کاڵانی کە بەشێکن لە پێداویستی ئەساسیەکانی ژیانی ڕۆژانی خەڵک. و لە یەکەم ڕۆژی جەژنیشا هەموومان ئەزانین کە خەڵک بە ژمارەیەکی زیاتر ڕوو لە گۆڕستانەکان ئەکەن، ئامادەکاری پێویست کراوە لە گۆڕستانەکان لایەن تیمەکانی شارەوانی سلێمانیەوە سەرقەبرانەکان پا ئەکرێنەوە، ئامادە ئەکرێت و هەروەها لە یەکەم ڕۆژە لە هەندێ شوێن بەربەستی کۆنکرێتی دائەندرێ وەکو ئاسانکاریەک بۆ ئەوەی کە خەڵک بە ئاسانی بتوانێت سەردانی گۆڕستانەکان بکات و هەم بۆ پارێزگاریکردن و جێبەجێکردنی ڕێوشوێنی ئەمنی پێویستیش لەو شوێنانەیە. و دووەم ڕۆژ و سێم و چوارەمی جەژنیش خۆتان ئەزانن کە خەڵک بە ژمارەیەکی زیاتر ڕوو لە سەیرانگاکان ئەکات و ڕوو لە دەرەوەی شار ئەکات بە درێژایی ئەو جادانە، سلێمانی شارباژێڕ، سلێمانی دوکان، سلێمانی کەرکوک و سلێمانی شارەزوور و سلێمانی قەراغ، هێزە ئەمنییەکان لەو شوێنانەیا حزوریان هەبێت، زائیدەن تیمەکانی پۆلیسی هاتوچۆ، تیمەکانی بەرگری شارستانی و تیمەکانی تەندروستی لە هەموو ئەو شوێنانەیا حزوری زیاتریان هەبێت بۆ پارێزگاریکردن لە ئەمنیەتی ئەو رێگایانە و جێبەجێکردنی رێوشوێنی پێویست و ئاسانکاری بۆ هاوڵاتیان بۆی بە ئاسانی سەردانی ئەو شوێنە گەشتیاریانە بکەن و زائیدەن ئەو میوانانی کە رویان لە شاری سلێمانی کردووە.